کە ئەم شقەیەم وەرگرت لێرە، ئەو کاتی بڵێن محافظە و ئەمانە دایان بە ئێمە ئەو شقانە. جا ئەو ڕۆژە تەبلیغم بۆ هاتبوو، چووم بۆ مەحکەمە. کە تەبلیغەکەم دا، وتیان بۆچی بە وەزارەتی ئیسکان نازانم چی ئشکال لێ ئەوە کرا. وتم لەسەر چی؟ وتی ئێوە بە چی وەرتان گرتووە؟ وتم ئێمە هەموو کەسوکاری پێشمەرگەین و کەسوکاری شەهیدین و خۆمان پێشمەرگەین و ئیتر هەنێ شتیان نووسی و ئەمانە. وتیان بڕۆ بۆ لای قازی. ناردیان لای قازیەکە و وتیان تەوقیف. ئەمە هەر ئەوەنە تەوقیف کرام و دوایی هەتا تقریبا 5-6 ساعتێ بە کەفالە ئازاد کرام. کە ئازاد کرام بۆ بەیانی وتیان وەرەوە، پەنجەمۆر و شتیان پێم کرد. وتی ئەنە بە ماوەی یەک هەفتە چۆڵێکی. ئەمڕۆ بە قەرارێکی ناعادیلانە وەزیری ئیسکان و تەعمیر، بەداخەوە کە کوردە، حەیفیشە کە کوردە، سکاڵایەکی دژمان کردووە لە محکمەی کەرکک. ئەم ڕەش و ڕوتانە حالێ محکەمە کردووە، ئەڵێ ئێوە تەجاوز. چوار پێشمەرگەمان سەر بڕاوە، سەر بڕاوە بەدەست داعش. عیلەکانیان لێرەن. زەمیری قبوڵەکە مناڵی پێشمەرگەی شەهید فڕێداتە دەرەوە بەم زستانە؟